خوشی کاکە ناجیۆ ناوی ناجی ناجی ئەرێ ناجی دای سێخە دەبانە ناسی چون قۆڕ دێ گۆرانێکی بۆ بێژێ وەی بڵێن ئا دەمەمانە بەو دەکەلی خانەوە عادەنی ڕاشی بەکێسانەوە لە تۆ شای مەڵە درێگیان لە بەبانی لە خوددام گەرە بوو ئای مەڵە درێگیان لە بێواژنەکەی داوە بارە بڵێ دەشایەوە هەنی دنیا